ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی سەتایەکی پرشنگداری لەگەڵ مێژووی کێتی نیشتیمانی کوردستان هەبووە بۆیە بەردەوام پشتیوانی ژنانیشی کردووە تا لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیشدا ژنان ڕۆڵ ببینن. ئەم ژنانەش لێ پرسراوی یەکەمی ڕێکخراون و دەڵێن یەکێتی حیزبی یەکەمە بۆ پشتیوانی ژنانی کردووە لەسەر جەم سێکتەرەکاندا. دروستبوون یەکێتی نیشتیمانی کوردستانەوە یەکێتی مەهامی ئەوە بووە کە چۆن پیاوان خەباتەکەن ئەبێ ژنانی شان بەشانی پیاوان خەباتکەن لە کایە سیاسیەکانە لە هەر لە شاخەوە بگرە لە ڕێخستنەکانەوە بگرە هەتا ئێستا. ئێستاش ڕۆڵ و گرنگی خۆی هەیە و پێگەی خۆی هەیە. ئێستا بۆ نمونە زۆرمان هەیە زۆرینەی ڕێکخراوەکان کە سەرۆکی ڕێکخراوەکان ژنن و ژنێک ئەی بابەڕێەوە بەڵام ڕێکخراوێکی سەرکەوتووە ئەتوانین بڵین پشتی پێ ئەبەسین ئەتوانین بڵین پێگەی خۆی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو حیزبە سیاسیەی هەرێم و ناوچەکەیە کە بڕوای تەواوی بە تواناکانی ژنان هەبووە بۆیە لەو پێناوەشدا چەندین ڕێکرا و کۆمەڵی هەن کە ژنان بەڕێوەی دەبن و وەک خۆشیان ڕای دەگەێنن یەکێتی هەمیشە دەستگیرۆیی یانی کردووە. گومان یەکێتی یەکێ لە هەرە کارە باشەکان و دیارەکانی کە ڕۆڵی ژنی هەمیشە بە بەرز نخاندووە لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنیە بە تایبەتی هەر لە سەردەمی شاخەوە لە دروستبوونی یەکێتیەوە کە ئیهتیمامی یاوە بە ڕێکخراوەکان وە بە ڕۆڵی ژن لە ناو ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنیە هەر بە دەلیلی ئەوەی کە یەکێتی ژنان هەر لە سەردەمی شاخەوە دروست بوو بۆ خەباتکردن لە پێناوی ئامانجەکانی ژنانە و یەکسانی لەناو کۆمەلگایە برەخسێنێ. ڕێکخراوەکانی ژنان لە بەرنامە و کاری سیاسی یەکێتیدا جێگەی بایەخ بووە تا لەسایی یەکێتیدا ژنانی شتوانەکانی خۆیان بەگەڕ بخەن و دەستیان هەبێت لە بەرەو پێشچوونی کۆمەلگەدا بۆ یەکێتی پشتیوانیانە تا ژنانیش وەک پیاوان تێبکۆشن بۆ گەیشتن بە هیوا و ئاواتەکانیان. پێشڕۆ مەجید، گەلی کوردستان، سلێمانی.